بەشداری نزیکەی 400 خاوەندکار و کۆمپانیا و خانمی دەسرنگین چوارەمین فستیڤالی بازاڕ بۆ بەرووبوومە خۆماڵەکان لە پارکی شاری یاری کەلار دەستی پێکرد و بۆ ماوەی 6 ڕۆژ بەردەوام دەبێت. ئاماژ لە فستیڤالەکە ڕەخساندنی بازاڕێکی گونجاو بۆ فرۆشیار و کڕیارانە تا لەو ڕێگایەوە بە ماوەیەکی کەم و بە نرخێکی گونجاو پێداویستیەکانیان پڕ بکەنەوە و بەرهەمە خۆماڵەکان ساخ بکرێنەوە. ڕاستی ئێمە ماوەی 4 ساڵە هەنگمان هەیە و بەرهەمی خۆمانە فرۆشینەوە. هەنگوین و هەنگەوانی شەڕە لە نێوان حەڵاڵێکی کەم و حەرامێکی زۆرە. ئێمە هەنگەوانی بە ویژدان و خاوەندین و ئەخلاق و ڕەوشت هەمیشە ئەبێ حەڵاڵێکی کەم هەڵبژێرێ بۆی کە نەفعی هەبێ بۆ بەرامبەر بۆ خەڵک، ئیسفادەی هەبێ بۆ خەڵک بۆی کە بەرهەمێک بدا بە خەڵکی خۆی بیخوا، خۆی بەکاری بێنێ، کە سوکاری خۆی بەکاری بێنێ، بەرهەمێکی پاک و حەڵاڵ بە خەڵک. هەنگوین دوو مەوسیمە، هەنگەوانی دوو مەوسیمە. مەوسیمێک بەخێوکردنی هەنگە بۆی کە بژی تا ئاگادە مەوسیمی هەنگوین، مەوسیمێکی شۆکردنەوەی شیلە و مژینی شیلەی گوڵەکانە ئیکا بە هەنگوین. لە مانگی نۆ دەبەدواوە هەتا وەکو مانگی سێ مەوسیمی بەخێوکردن و ژیانی هەنگە بۆی کە بژی و بمێنێتەوە. لە مانگی سێ بەدواوە هەتا وەکو کۆتایی سەرەتای پاییز و ناوەڕاستی پاییز مەوسیمی مژینی شیلە. بەشێک لە بەشداربووان بەکاری دەستی و خواردنە کوردەوارەکان و بەشێکیش بە بەرهەمە خۆماڵەکان بەشداریان لە فستیڤاڵەکە کرد. ناوم هاوژین محەممەدە، خوێندکاری قۆناغی چواری بەشی ئینگلیزی زانکۆی گەرمیانم. ئەمڕۆ بە خواردن و شیرینی بەشداریم لەم فستیڤاڵەدا کردووە. خواردنەکانمان بریتین لە یاپراخی گەڵامێ و یاپراخی سڵق، بریانی، هەناری دەنک، بۆرەك، کوبا، کونجی، واتا گەزۆ، کێک و خشخشە. هاوڵاتیانیش کردنەوەی ئەم جۆرە فستیڤاڵە بە گرنگ و پێویست دەزانن بۆ بەیەگەشتنی کڕیار و فرۆشیار کە بازارێکی گونجاو بەسوودە بۆ هەردووە. ئەم فستیڤاڵە طبعا چوارەمین فستیڤاڵە کە لە گەرمیان ئەکرێ، گرنگیەکی تایبەتی خۆی هەیە بۆ ناوچەکەەوە، بە تایبەتی بۆ کلار کە ناوجەرگەی گەرمیانە، چونکە لە خوار و لە سەر و لە هەموو لایەکی گەرمیانەوە خەڵک ڕووی تێکا. کۆمەڵێک گرنگی هەیە. یەک لەوانە کۆمپانیاکان ڕاستەوخۆ هاتوونە ناو ئەم بازاڕە و لێرە شتە فرۆشن بە خەڵک، کەواتە دەستی دوو کەس ناکەوێتە بینی کۆمپانیا و هاوڵاتیانەوە. هاوڵاتی خۆی ئەتوانێت ڕاستەوخۆ شتەکان بکڕێ. وە شتێکی تر ئەوەیە کە هەلی کاری ڕەخساندنەوە بۆ گەنجانی شاری کەلار و گەرمیان، ئەویش ئەوەیە هەر کەسە هەر بەهرەیەکی بێتوانێت لێرە بەهرەی خۆی نیشان بدا و کار و کاسبی خۆی نیشانی خەڵک بدا و خەڵکیش ئەتوانێت سوود لە بەهرەکەی وەربگرێت. بەمەبەستی پێشوازی کردن لە گەشتیارانی پارێزگاکانی عێراق، بەرپرسانی سنووری ئیدارەی گەرمیان هەر یەکە و لای خۆیەوە بە کۆمەڵێ پرۆژە و پلانی جیاواز ئامادەکاریان کردووە. بەڵێ، ئەمڕۆ چوارەمین فستیڤاڵی بازاڕ لە گەرمیان دەستی پێکرد. جیاوازە ساڵانی ترم ساڵ بە شێوەیەکی فراوانتر نەخشە ڕێگای فراوانکردنی فستیڤاڵەکەماندا نابوو. لە ڕووی بەشداریکردنەوە ئەمساڵ نزیکەی 400 خاوەندکار کۆمپانیا بڕاند لە ناوچە جیاوازەکانی کوردستان و عێراق و پارێزگا جیاوازەکانەوە سەردانی ئێران کردووە، کاڵاوشمەکانی هێناوە لە ڕۆژهەڵاتی کوردستان، باکووری کوردستان و هەندێک لە کۆمپانیاکانی دەرەوەی وڵات هاتوونەتە ئێرە لە شاری کەلار لە بەشداری فستیڤاڵەکەیان کردووە. ئەمە هاوکاتە لەگەڵ ئامادەکاریەکی زۆر باش بۆ هاتنی گەشتیار بۆ ناوچەی گەرمیان بە تایبەت بۆ شاری کەلاری خۆشەویست. ئامادەکاریەکان واکراون پێشوازی لە 200 هەزار گەشتیار بکرێت. لە فستیڤاڵی ئەمساڵی کەلار داشکاندن لە زۆربەی هۆتێل و خواردنگە و کەپرە گەشتیارەکانی سنووری ئیدارەی گەرمیان بە ڕێژەی لە 130 تاوەکو 150 بۆ گروپە گەشتیارەکان کە ڕوو لە چوارەمین فستیڤاڵی بازاڕ لە گەرمیان دەکەن کراوە. هیوا نامێخ، کەناڵی ئاسمانی پەیام، کەلار.